بچینە هۆلەندا لە ئەمستەردام. تەواوان چیرۆکی زۆر هەیە لەسەر ئەوانەی کە چاک بوونەتەوە و ڤایرۆسی کۆرۆنایان تێپەڕانەوە. خۆتان نەزانن ژمارەیەکی زۆر لە سەرانسەری دنیا چاک بوونەتەوە. لە هەرێمی کوردستانیش بە هەمان شەوە و کوردانیش لە ئەوروپا توش بوون و بەداخەوە هەندێک لە کوردان لە بەریتانیا بەتایبەتی گیانە لە دەزاوە، بەڵام زۆرن ئەوانەشی کە ئیجارەوەیەک و باش بوونە تەجروباوە چییە؟ تەجروبەیان چییە؟ چۆن چاک بوونەوە؟ ڕێکارەکانیان چی بوو؟ چیان بەسەر هات لە ئەمستەردامەوە بەڕێز ڕێژینکاوەمان لەگەڵەکە کچێکی کوردی چاکبووەوەی کۆرۆنایە. ڕێژین خان، بەیانیت باش. پێمان بڵێ لە سەرەتا زۆر لە ئەوڵەوە چۆن دوش بوویت؟ چۆن زانیت کە کۆرۆنات هەیە و نیشانەکانی چی بوون؟ ئەم کاتان باش، بانیتان بەر زۆ زۆ سوپاسانەکەم. ڕاستێکی مخۆم لە پەرسارم لە خزخانە داوامەکەم. هەستێکم هەبوو کە من لەوانەیە توش بم. سەرەتا کە چۆن توش بووم، هەستمەکە تەنگە نەفەسم، بەڵام گوێم پێ نایە ئەموو لەوانەیە تەنگە نەفەسێکە و ماوەیەکە و تەواو بێ. بردەوام ئەچم بۆ ئیش. ئیتر شەویکیان لە ئیشەکەم زۆر زۆر حاڵم خراپ بوو. چوم بۆ بەشی فەحسکردن و چوم ئەمەوێ فەحسم کەن، بەڵام لەبەری خۆشم لە خەستخانەم یەکەم شت یەکسەر بۆیان کردم. تەبعاً من چاوەڕێی ئەوەم ناکرد کە من توش بم، چونکە لەبەرەوەی تەنها سەرسەنگم کۆن بوو. ئیتر کاتی فەحسەکەم دەرچوو وتیان کۆرۆناتە، یعنی خۆشم پێم سەیر بوو، بەڵام تر دوای وردە وردە سەرسەنگم چۆن بوو. قۆرگم گیرە، تووشی هەڵامەت و سەرێشێکی زۆر زۆرم لێ هات. ئەوە زۆر زۆر ناخۆش بوو. توشبووی کۆرۆنا لە دەوروبەرت هەبوون ڕێژین خان؟ توشبووی کۆرۆنا هەبوون نێزیکی تو؟ بەڵێ بەڵێ، لەبەرەوەی مخۆم بەرزدارم لە خەستخانە داوامەکەم، یعنی نەخۆشەکان زۆرینای کۆرۆنایان هەبوو. بەڵام ئەها ئەو یعنی ترسێکی ئەو تۆم نەبوو، لەبەری ئەم زانی تووشە بم، بەڵام چاوەڕێم نەکرد، یعنی زۆر زوو تووش بووم. باشە، ئێوە کە بەرکەوتنتان هەبوو لەگەڵ نەخۆشە و پەرستار بووی لە نەخۆشخانە، بۆچی ئەو شوێنانەی کە هەبوون بۆ پەرستارێک، بۆ پزیشکێک، ینی گرتی و دانەتە بەر بۆ خۆپاراستنی خۆتان بۆ ئەوەی توش نەبی، ئەگەر ئەوە هەبوو بۆچی توش بووی؟ چۆن توش بووی؟ چۆن تێ نەگەیشتم؟ یعنی ئەگەر ڕێوشوێنێکی ئەو ڕێکارانت گرتبووە بەر کە پزیشکێک پەرستارێک لە نەخۆشخانەیە دەگرێتە بەر، خۆ هەموو پزیشکان و هەموو پەرستاران لە نەخۆشخانەکان توش نابن، ینی ئەگەر وایە چۆن توش بووی؟ ئەم پێت وایە لە نەخۆشخانە توش بووی یا لە دەرەوەی نەخۆشخانە توش بووی؟ ڕاستەکەی هەستەکەم من لە ڕێگەی دایکم و براکەم ئەو توش بم، چونکە ئەوان لەبەرەوەی لە خەستخانە داوام ناکەن بە هیچ شێوەیەک فەحسیان بۆ ناکرا. منیشەو کاتێک کە ئەچووم بۆ دەوام، هەستمەکە ترسێکم هەبوو ئەموو لەوانەی لێوێ توش بم، بەڵام لە ئاخیرە کە من دەرچووم فەحسەکانم کۆرۆنام هەیە، دوای لەگەڵ دکتۆرا قسەم کە وتم بەڵام دایکم و براکەشم هەمان ئەو شێوەی کە هەیە، ئەنە بڵێ ئەو نەخۆشانی کە کۆرۆنانێ هەماشیان هەبوو، بەڵام فەحسیان ناکردن. دوایەوە کە دەرچوو کە من هەمە وتیان لەوانەیە ڕێگرەکە ئەوەیە لەلایەن دایک و براکەچەوە توش بێتی، یعنی من دایک و براکەشم توش بووم، بەڵام ئەوان زۆر بەسەختی گرتیان، بەڵام لەخوا بەزێبێ هەردووکیان زۆر زۆر باش نێستا. چۆن بوو ڕەوشاتە بگشتی چاوا بوو ڕێژین خان کاتی توش بوون؟ دوای توش بوون مەسەلەن تەنگە نەفەسیت زیاتر بوو؟ وەزعت چۆن بوو یانی؟ ڕاستەکەی من لەبەرەوەی ئەڵێم پێش ئەوی کە بزانم تووزە تەنگە نەفەسیم هەبوو بۆی گوێم پێ نایە، بەڵام ئەو کاتی کە زانیم توش بووم لەبەرەوەی فەحسەکان یعنی هەمووی دەریخست، بەڵام دوای ئەوە لێم سەخت بوو، ئەویش سەرسەنگم زۆر زۆر زیاتر سوومە بوو. قورگم هەستمەکە شتێکم لە قورگا گیراوە، یعنی من زیاتر بۆ گرت بووم. سەر ئێشەشم لەگەڵا بوو، سەر ئێشەکەم بەس ئەم منتیقەی پێشەوە کە یعنی ئازارەکەی زۆر زۆر سەخت بوو، یعنی شتێکی کە ڕۆژانە لەوانێ توش نەبی. من ئەو دوانم گرت بوو، بەڵام دایک و براکەم بە بڵێم یعنی سەختیەکان کۆکیان زۆر زۆر لەگەڵا بوو، بەس خۆم لە خوا بەزیابێ ئەوم لەگەڵا نەبوو، بەس من سەرسەنگم تون بوو لەگەڵ قورگێران و گیران و سەر ئێشە زۆر زۆر. باشە، پرۆسەی چارەسەرەکە لە کەی دەستی پێکرد؟ چەند ڕۆژی ویست هەتاوەکو چاک بیتەوە و ئەو عیلاجە و دەرمانانەی کە بەکارت هێنا و بۆیان بەکارهێنای چی بوون؟
راسەکەی من دایک و براکەم عیلاجی سرسنگیان بەکارهێنا بۆ ناو سییەکانیان، بەس من خۆم تۆزە حەزم لە دەرمانی هیچم بەکار نەهێنا، بەشگە لە پاراسێتمەوە. ئەوەی کە زۆر زۆر بەکارمە هێنا مێخەك و لەگەڵ زەنجەفیل. ئەو دوانە تێکەڵامەکە لەگەڵ ئاوی گەرم تەقریبی ڕۆژانە 2 تا 3 لیتر بەس ئەو دوانەم ئەخواردەوە. تاثیری هەبوو؟ تاثیری زۆر بوو؟ زۆر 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 باش بوو. یعنی بەتایبەتی مێخەك تامەکەی زۆر ناخۆشە، بەڵام لەبەرێ هەفتەی یەکەم نە بۆنمەکە نە تامەکە زۆر ئاسایی بۆم ئەخورایەوە، بەڵام دوایەوە کە تام و بۆنم بۆ هاتەوە، بەڵام سەرسەنگم هەرجارێ چوون بوو تامەکەی زۆر ناخۆشە، بەڵام زۆر زۆر باش بوو. باشە، بۆ بە نەخۆشخانەت نەگوت کە ئەوە من بۆ چاک بوومەتەوە، یاڵا باباکاری بێنین بۆ نەخۆشەکانی دیکەش، بۆ نەتکردێت تەجروبە لەسەر چەند نەخۆشێکی دیکەش بەکاری بێنی. من بە هەموو نەخۆشەکانم زۆرینی نەخۆشکە لەوایە لەوەیە پێم وتم، بەڵام لەبەری مێخەك شتێکی زۆر زۆر کوردەواریە. یعنی لێرە کاڵی مێخەك سەیریان لێ هاو، من بڵێ هاوپیشەکانی خۆشم، ئەوانی کە من لە هاوپیشەکانیشم توش بوون، ڕاستەگی بەس من توش نەبوو، هاوپیشەکانیشم توش بوو. بۆانم بە هەموویان وت یعنی ئەوان بەکارێنن، بەڵام بەتایبەتی ئەو کەسانی تۆزێ تەمەنیان هەیە کە تویان بڵین مێخەك ئەی دایک و براکەت بۆ بەکاری، ئەوانیش بەکاری هێنن تا ئێستا چاک بوونەتەوە؟ چاک بوونەتەوە ئەوانیش؟ چۆن سۆری، ئەوانش چاک بوونەتەوە یان هێشتا ماویانە؟ نەنە، ئەوان چا بوونەتەوە، ئەوان پێش من چا بوونەوە، ئەوانش هەردووکیان زۆر زۆر مێخەکیان بەکارێنا لەگەڵ زەنجەفیل. بەگشتی لە هۆڵەندا ئێستا ڕەوش چۆنە ڕێژین خان؟ بەرەو باشتر دەچێ؟ بەرەو باشتر چێ، ڕاستەکەی ئەوەیان ناتوانم بیڵێم، لەبەری هەتاک و 28 مانگ هەموو شوێنە داخراوە، بەڵام تەقریبی ئێستا حالیان نزیکەی 28,000 کەس تووشی نەخۆشیەکە بوون. باشتر بێ زیاناکە، بەڵام باشتریش کەمترە. باشە، ئێستا لە نەخۆشخانەکانی هۆڵەندا هی خۆتان ناکە مێخەك و زەنجەفیل بەکارێن، شتی دیکە چی بەکارێن بۆ نەخۆش؟ مەسەلەن عیلاج چی بەکارێنن؟ پرۆسەی چارەسەر لە هۆڵەندا چۆنە؟ تەجروبەکە چۆنە؟ ئەوانی کە زیاتر نەخۆشە بڵێ سرسنگیان هەیە نەفەسیان کەمە، ئۆکسجین زۆر بەکارێنین لەگەڵ حەپی ئۆمۆکسلینیا، ئەوە بۆ سییەکان بەکارێنێت، ئەو دوانە زۆر بەکارێنێت. بەتایبەتی ئۆکسجین لەبەرەوە هەناسەتوونەکە زۆر زۆر زیایە. دەستخۆش، تەجروبەیەکی باشە. هیوادارم لێرە شەوانەی کە نەخۆشن بتوانن مێخەك و زەنجەفیل بەکار بێنن، بەڵکو ئەزموونەکەی تۆ بگوازرێتەوە و سوودی لێ ببینێن. تەندروستیەکی باش ڕێژین خان، هەر ساخ بن. سلامەت. سلامەت بۆ هەمووان.